تعذرت الحقیقە یصار الی المجاز، ئەگەر بێت و نەمانتوانی حەملی لەفظ بکەین لەسەر حەقیقەتدا، لەسەر ڕاستی، لەو کاتی چییە؟ مانایەکەی لێک دەدوین لە بۆچی؟ لە بۆ مەجاز، لە بۆ مەجاز. وەکو چی؟ وعلى هذا لو وقف بستانه على فقهاء بلده دخل فيهم. تەمەشاکە، ئێمە ئێستاکە مەجازمان کو حەقیقەتمان هەبوو، حەقیقەتی لغەویمان هەیە، حەقیقەتی شەرعیمان هەیە، حەقیقەتی عورفی خاصمان هەیە، حەقیقەتی عورفی عاممان هەیە. بە هەمان شێوە مەجازی لغەویمان هەیە، مەجازی شەرعیمان هەیە، مەجازی چمان هەیە؟ العرفی الخاصمان هەیە، مەجازی العرفی العاممان هەیە. لێرە ئەگەر بێت و فقەها چییە؟ فقەها ئەگەر بێت و مەبەستی لە ڕووی لغەبی شتێکە، ئەگەر بێت و لە ڕووی شەرعی بی شتێکە، ئەگەر لە ڕووی عرفیش بی شتێکی ترە. لێرە بەمانەی چی لێک دایتەوە؟ وعلى هذا لو وقف بستانه على فقهاء بلده دخل فيهم. سێ ئێستا کە گبرین فقها، فقها لەو سەردەمە چییە؟ چ زانایەکە؟ چ فەقیه؟ ئایا فەقیهێکی مجتهیدە کە ئیجتیهاد بکە؟ وەڵام ئیجتیهاد بکە دەرین وڵای کاکە وڵای ئەوە ڕێی بزر کردیە. دەبی لە چ بی؟ فقها لە عرفی ئێستاکە، لە عرفی پێشانیش کە لە پاش ئەوەی سەردەمی جمود دەستی پێکرد لە عەسری ئیسلامی، پێیان بە فقهایان دەوت کەسێک کە مقلد بوو، کە مەزهەبی ئیمام شافعی دەگری و بەرنادا، کە مەزهەبی ئیمام حەنبەلی دەگری و بەرنادا، کە مەزهەبی ئیمام ئەبو حەنیفەی دەگری بەرناگە، مەزهەبی زاهیری دەگری بەرنادا. ئێستاکەش بە هەمان شێوە مەزهەبی بە ناوی سەلەف دەگری کە ناوێکی، بە هەمان شێوە مەزهەبی فلان کەس دەگری، فلان گروپی دەگری، بە هەمان شێوە ئەو فقهاء على فقهاء بلده دخل فيهم المقلدون. مەبەستی تەنها چییە؟ ئەو کەسانەی کە تەقلیدی، الذين يعرفون الفقه تقليدا لا اجتهادا، ئەو کەسانە دەگرێتەوە کە چییە؟ کە فقه دەزانن، فقهێکی چێ؟ تەقلیدی نەک اجتهاد. کەواتە مجتهدەکە چییە؟ شمولی ناکە. لۆ؟ چکو بە اعتیباری عرفی خەلکی فقها چییە؟ کەسێکی مقلدە کە لە مەسائلی مەذهبی فلانی چییە؟ دەزانی. لأن لفظ الفقيه صار يطلق على المقلد عرفا. لعرف فقهاء بوویتە چی؟ الفقيه چییە؟ کە بریتە کەسێکی مقلد. فينصرف كلام الواقف إليه، لەو کاتەی کەلامی ئەو کەسەی کە وەقفی کردیە لەسەوەی چیە؟ جێبەجێ دەکرد. ئەوە پێ دەرین چی؟ ئەوە لە مانای حەقیقیەکە ڕۆی بۆ مانای چی؟ مەجازی، مانای مەجازی. لأنه متعارف في إطلاقه، لەبەر ئەوەی چییە؟ ئەوە لە ناو خەڵک چی ئێستا چی لە هاتیە؟ معروفە. مانای حەقیقەکەیان واز لێهینایە، بە چ مانایەکی بەکاردێنن؟ مانای مەجازی. ئێستا برێم هونەرمەند، فەنان، هونەرمەند چییە؟ ها، گۆرانی بێژۆنیە. ئێ خۆ هونەر، فەن بمانا علم، بە مانای زانست. بڕۆز فەنی نەحومان هەیە، فەنی سەرفمان هەیە، هەنیە ئەوە پێ. بەڵام ئێستاکەم کاتێک دەرێ فەن، ڕاستەخۆ زەین لە بۆ چ دەچی؟ کەواتە لە حقیقتدا بەو مانایە نەبووە، مانایەکی زۆر عام عامتری هەبوو، بە مانای علم بوو. بەڵام ئێستا کە هاتینە ئەو مانایان چ لێ کردیە؟ چێ حەسری کردیە؟ عرف، عادەتی خەڵک. کەواتە لە مانە حەقیقەکە کاتێک ئەگەر بێت و بەڕاستی برێین ئەوە یان زۆر زادرین بەڕاستی فەنانە یعنی چییە؟ جارێ مانا لغەی کەمە مەبەستم، بەڵام زۆربەی زۆری خەڵک کاتێ فەنی بەکاردێ مانای چی مەبەستە؟ مانا مەجازیەکەی مەبەستە. بۆیە لأنه هو المتعارف في إطلاقه. وەکو نمونەیەش دیها هینایە، والله چی؟ سوێن بەخوا پێی خۆم لە چێندە دانانێم؟ لەو ماڵێ. مانا حەقیقیەکەی چییە؟ مانا حەقیقیەکەی چی؟ ڕاستیەکەی بریتە لەوەی لە دەرەکەی نادەم و پێی خۆم چی؟ لە دەرگەی نابەمە ژۆرێ. بۆی دەرین علەما گەر بێت و کەسەکە بە سیارەیەک چۆ ژۆرێ، دەرێن چییە؟ ئەوە چییە؟ لەو کاتی مانا مەجازیەکە چییە؟ مانا مەجازیەکەی ناگرتەوە کە لەو سوێندی سوێند ناکەوتە سەرێ. تەواو بووین؟ وەڵای ئەو جەدوەلەمان لێدایە، ئەو نووسمان مامۆستا و تەلابە ئیزان پێ بکەن لەبەر وەختی نوێژە. چەند بووە؟ چەند نووسرایە؟ ئەی باشە، وەڵا زۆرمان نەخواردێ، 3 دەقەمان خواردیە. ئەوەشە عایدی و بەس درێژ بوو نەکو دەبا و سێمان تەواو. ئەوە بۆ چار قاعیدە وصلی الله.